ئەمڕۆ لە ڕۆژی ڤالانتاین نوێترین بەرهەمی هونەرمەند نادیە بە ناوی یارم بڵاو دەبێتەوە. ئەم گۆرانیە بە زمانەکانی کوردی، داری، ئینگلیزی تۆمار کراوە. هونەرمەند ئەم بەرهەمە پێشکەش بەو کەسانە دەکات کە لە ژیان هەوڵی ئاشتی و تەبایی و پێکەوە ژیان دەدەن. لە ڕێگەی ئەم بەرهەمەوە نادیە پێمانەڵێ تەنیا خۆشەویستی ئیلهام بەخشە بۆ خاوێنکردنەوەی دڵ و دەروون و ناسینی خواوەند لە ناخی خۆماندا. چشم انتظارم دل و عاشقت بسوزان برده ای از دل قرارم یارم یارم نگارم زیبا گل انارم محتاب شام تارم هی دل بر بیا کنارم یارم یارم نگارم زیبا گل انارم محتاب شام تارم هی دل بر بیا کنارم New York, London, Tokyo, and all over the world surveying the globe.